بناوی خوای گەورە خێر بن قوتابیانی خۆشەویست بۆ لەکچری بەشی دووەمی لەکچری یەکەم لەسەر کوانتوم مکانیکس. ئەگەر ڤیدیۆی پێشترتان دیتە بێ، ئێمە لەو ڤیدیۆدا باسی مێژوویەکی دروستبوونی کوانتوم مکانیکمان کرد کە لە کۆتاییەکانی سەدەی 19 و سەرەتای سەدەی 20م چەند دیاردەیەکی فیزیکی ڕوویاندا بوو یان دیترابوون کە شرۆ بەکردن و تێگەیشتنی لێیان بە قوانینی فیزیای کلاسیکی کە باسمان کرد لە فیزیای کلاسیکی نیوتۆنی و قوانینی ماکسویل شرۆ بەکردنیان زەحمەت بوو. لەبەر ئەوە زانایان کەوتنە هەوڵ بۆ دۆزینەوەی فرەیمۆرکێک یان بیردۆزێکی تازە بۆ ئەوەی کە لەو دیاردانە تێبگە. ئەو دیاردانەی کە باسمان کرد زەحمەت بوون بە یاساکانی کلاسیکی شرۆڤیان بکە، یەکەمیان بلاک بۆدی ڕادیەیشن بوو، کەواتە ئەگەر یەکەم دیاردە یان فەنۆمێنا بلاک بۆدی ڕادیەیشن بلاک بۆدی ڕادیەیشن یانیش تیشکدانەوەی تەنیڕەش لەو کاتە بووە جێی سرنجی زانایان کە گلۆپی تانگستنی یانی فیلمنت، گلۆپی باڵبی فیلمنت لەناو بیزنسدا بوو و هەموو کۆمپانیەکان دەیان هەویست بە گلۆپێک دروستکەن کە بە کەمترین ئەنرژی زۆرترین ڕووناکی ببەخشێ. لەو کاتەدا ماکس پلانک وەکو مهندسێکی گەنج کەوتە سەر هەلکردنی ئەو بابەتە و لە ئەنجامی لێکۆڕینەوە لەسەر دروستکردنی گلۆپێکی باشتر سرنجی بۆ سپکترۆمی بلاک بۆدی ڕادیەیشن کرد. ئێوە هەروەکو دەزانن سپکترۆمی بلاک بۆدی ڕادیەیشن تارمە بە شێوەیەکی کێربێکی ئەکسپۆنێنشەڵی پۆزەتیڤە، دوای ئەکسپۆنێنشەڵێکی نێگەتیڤ و تا بەرەو ئینفینیتی بڕوە کەمتر دەبێتەوە. ئەم ئەکسەزە وڤلنگث یانیش درێژی شەپۆڵە، ئەوەی تریش ئینەرژی ئینتەنسیتی یان هەر شتێک کە جەنابتان دەتوانن لەوێدا بنێن، کەواتە ئینەرژی بلاک بۆدی ڕادیەیشن بەو شێوەیەکی تەقریبەن ئەتوانین بڵێین گاوشیان، بەڵام بە ڤاریەنسێکی ناسیمەتریک. چەندین هەوڵ درا بۆ تێگەیشتن لەم سپکترۆمە، لەوانە وین و هەروەها رایلی جینز، بەڵام هەر یەکەیان لە بەشێک لە سپکترۆم دووچاری مشکلە ئەبوون. ئەوەی کە دەیهەوێ زیاتر لەسەر رایلی جینز و وین بزانێ لە کتێبی کۆنسپتس ئۆف مۆدرن فیزیکس کە ئێوە ساڵی پاریش خوێندوتانە، ئەتوانێ لەوێ مەعلوماتی زیاتر ببێنێ. بەڵام ئەوەی ئەمساڵ پێمان گرنگە کە باسی بکەین تەنها هەوڵەکانی ماکس پلانک. ماکس پلانک ئەوەی دۆزیەوە کە بۆ ئەوەی کە تێبگەین ئەم سپکترۆمە چۆن دروستە، گەیشتە ئەو نەتیجەی کە ڕادیەیشن تەنها بە شێوەیەک دەتوانێ ئینتەرئەکشن لەگەڵ دەوروبەری بکات کە ئینەرژیەکەی یەکسان بێ بە ژمارەیەکی تەواو لە بڕێکی دیاری کراواتە. ئینەرژی ڕادیەیشن دەبێ ژمارەیەکی تەواو لە بڕێکی ئینەرژی بێ کە پێی دەڵێن کوانتای ئینەرژی. ئەم ژمارەیە ئەبێ ژمارەیەکی تەواو بێ، واتە 1، 2، 3 و هەتا 2. ئەم بڕە ئێچ نیو ناوینە کوانتوم ئۆف ئینەرژی، کوانتوم ئۆف ئینەرژی کە وشەی کوانتوم یان کوانتا ئەلێرەوە دەستی پێکرد. ئەم بڕە ئێچ نیو کە ئێچەکە پێی دەڵێن پلانکس کۆنستانت، کۆنستانتێکی یونیڤەرساڵە، پلانکس کۆنستانت، و ئەم نیویەش فریکوینسی ڕادیەیشن. هەر دروستبوونی ئەم هاوکێشەیە دروستبوونی وشەی کوانتۆم و فیزیای کوانتۆم، کەواتە ئینەرژی ئیتر
لە دوای ئەم دۆزینەوەی پلانک برێکی بەردەوام نییە، بەڵکو ژمارەیەکی تەواوە لە برێکی دیاری کراواتە ئەنرژی ناتوانێ یەکونی و ئچنی و بە ئەنرژی رادییشن ناتوانێ ئەنرژی .75 ئچنی و بێ، بەڵکو ئەنرژی هەمیشە دەتوانێ یەک ئچنی و بێ یان دوو ئچنی و بێ یان سێ ئچنی و بە هەمان شێوە کەواتە برێکی تەواو لە ئچ نیو دەبێت. کەوت ئەو بربە بە ئینگلیزی وشەی کوانتا دێتە تەرجمەکەی، کوانتایەك، دوو کوانتا، سێ کوانتا، چوار کوانتا، و بەو کوانتایە وشەی کوانتوم ئۆف ئەنەرجی و لە نیهایەندا کوانتوم میکانیکس هاتە. کەواتە ماکس پلانک دەتوانین بڵێین باوکی تیوری کوانتایزیشنی ئەنەرجیە. دووەم هەوڵ کە بۆ شرۆبەکردنی ئەو دیاردانە بوو کە فیزیای کلاسیکی نەیانتوانی شەرحی بکەن، دیاردەی فۆتۆ ئەلکتریک ئیفێکت بوو. دیاردەی دووەم فۆتۆ ئەلکتریک ئیفێکت کە ئالبێرت ئاینشتاین ئەم پازڵەی یان ئەو مەتەڵەی بە هۆی قانونی کوانتایزیشنی ئینەرژی پلانکەوە توانی زۆر بە جوانی شرووعی بکە. یەکەمین کەس کە لە کۆتاییەکانی سەدەی 19 تەقریبەن لە ساڵی 1887 فۆتۆ ئەلکتریک ئیفێکتی دیت بۆ یەکەم جار زانا هێرتز بوو. زانا هێرتز دیتی کاتێک کە پیسێک یان بەشێک لە متاڵت هەبێت و بە ڕێدیشنێکی تایبەت یان سپسیفیک ڕێدیشن لە متاڵەکە بدەی، متاڵەکە ئەلکترۆنی لێەوە دەردەچێت یان ئەلکترۆنی لەدەست دەدات. تەبعاً ئەمە پازلێکی گەورە بوو ئەو کات کە مەسەلەن ئەگەر تۆ تیشکێک یان ڕێدیشنێکی ئچ نیو لێ بدەی ئەلکترۆن دەردەچێت، بەڵام تیشکێکی تر مەسەلەن بە فریکوێنسیەکی جیاوازتر ئەگەر لێ بدە هیچ ئەلکترۆن دەرەناچ، یان ئەو ئچ نیوەی کە ئەلکترۆنی لێ دەرناچێ هەرچەند ئینتەنسیتیشی زۆر بکەی هەرچەند ئەنتی هیچ ئەلکترۆنی دەرناچێ، بەڵام ئەو فرێکوەنسیەکە ئەلکترۆن پێی دەردەچێ ئەگەر زۆر کزیش بێ هەر ئەلکترۆنی لێ دەردەچێ. ئەم دیاردەیە پازلێکی سرنجڕاکێش بوو بۆ ئەو کات کە زانای بەناوبانگ ئاینشتاین لە ساڵی 1905 توانی بە هۆی یاسای کوانتایزیشن ئینەرژی پلانکەوە ئەم شتە شروع بکات. ئاینشتاین وای دانا کە ئەلکترۆنەکان لە ناو متاڵدا لە ژێر پۆتێنشیەل ئینەرژیەک یان باوند ئینەرژیەک گیریان خواردوو کە پێدەوترێت وۆرک فانکشن. ئەگەر ئەو ئینەرژی ئەو ئەلکترۆنانە لەو وۆرک فانکشنە کەمتر بێ لە ناو متاڵەکەدا دەمێننەوە، بەڵام ئەگەر ئینەرژیەکەیان لەو وۆرک فانکشنە زۆرتر بێ ناتوان دەرچن. ئەو وۆرک فانکشنە وەکو دیوارێک وایە کە ئەگەر ئەلکترۆنە هێزی کەمتر بێ لەو بەرزی ئەو وەڵان ناتوانێت دەرچێت، بەڵام ئەگەر ئینەرژی وا بوو کە بەرزتر بێ لەو دبلیوە ئەتوانێت لە متاڵەکە دەربچێت. کەواتە بە تێگەیشتن لە کوانتایزیشنی ئینەرژی ئاینشتاین واندەنە هەر فۆتۆنێک کە بەر متاڵەکە دەکەوێت ئینەرژیەکی هەیە بکەیت بهێداڵێن ئچ نیو بە پێی قانونی پلانک، کە بڕی ئەو ئچ نیوە یەکسان دەبێت ئەگەر یەکسان بوو بە وۆرک فانکشنەکە زائیدەن هەندێک بڕی تری ئینەرژی ئەوە ئەلکترۆنەکە لەو دیوارە دەردەچێت. کەوتە ئەو ئەلکترۆنانە ئەگەر دیتێکتەرێکدا بنێ بۆ کەشفکردنی ئەو ئەلکترۆنانە، کاینەتیک ئینەرژی ئەو ئەلکترۆنانە یەکسان دەبێت بە وزەی فۆتۆنەکە ناقص وزەی ئەو وۆرک فانکشنە یان دیوارەکە کە ئەلکترۆنەکە دەبێت بە سەریک. کەواتە ئاینشتاین زۆر بە جوانی توانی بە بیردۆزی سادەی کوانتایزیشن ئۆف ئینەرژی پلانک ئەو پازلە گەورەی هەل بکەوە، توانی خەڵاتی نۆبل بۆ ئەمە وەربگرێنەک بۆ سپیشل ریلەیتیڤیتی یان جێنرال ریلەیتیڤیتی. ئەوەش هەولی دووەم. هەولی سێیەم
كوانتوم ميكانيكس تواني حليبك هولكاني سيام نيلز بور بو نيلز بور and atom structure. لا ویدیوی پیشتر دا بس مد کرد که بپی یا سکانی کلاسیکی اگر چارج پارتیکل وکو الکترون اکسلریتد موشنی هبه اکسلریتد موشنی هبه او تیشکی کی الکترومگنتیک در داد کاتا اگر الکترون accelerated motion یه بو هر انرژی لدست دا تا فتره گوالی ده که این همو انرژی که لدست دا و الکترون طبیعتا دا بی رابو استی و نمون اگر لاتوم دا بی و او ناو که اتوم بی الکترون که اگر بجولی تا و هر تیشک در بداد و زکی کم تر دا بی و کم کم دا سوری تا و دی که بیت ناو gravitation or attraction field دی ناوک و اتوم که دا روخه بلام اما دا زانیم که اتوم structure اکی ثابته و ستیبل بلام فیزیای کلاسیکی نیده توانی او شرک بلام در سال 1913 زانا بور با پشت بستن با اکسپریمنت کانی رادرفورد با مدلی اتم و پلانکس کوانتوم کنسپتس و فوتونکانی انیشتاین اوها مشکلی که حل کرد که اتم بریتیه لناوکیک و چند انرژی ستیتک لدوری ده که الکترون کن لناو او ستیتانه تنها اتوانن بجوله نو یعنی الکترون نتوانه لیره بجوله توا یعنی لیره بجوله توا یعنی لیره بجوله توا تنها لو ستیتانه اتوانن بجوله نو که جماره کی یعنی انرژی کی دیاری کراوی هبه تنها الکترون کن اتوانن کاتک لمس تیتا بو امس تیتا دابزن که فوتونک در بکن که انرژی که بزبط یکسان به با جوازی انرژی ام دو ستیتا یعن بالعکس اگر فوتونک به انرژی که دیاری کراو با الکترونک بکره که انرژی که یکسان به با جوازی الکترون اتوانه سر بکره بو ستیتا که تر که واتا بەو شێوەیە سیستەمی ئەلەکترۆنی ئەتۆم سیستەمێکی سابتە واتە ئەلەکترۆن لەم ستەیتە کە ئەلاود ستەیتی پێدەڵێن سابت ئەمێنێتەوە ئەتوانێت بجوڵێتە بەڵام لەم ستەیتە ناتوانێت بڕوات ئەم ستەیتە یان لەم ستەیتە بڕوات بۆ لای ناوک لەبەر هەندە کۆنسرڤەیشن ئۆف ئەنەرجی ئەم خولگانە کۆنستانت دەمێن کەواتە نیلز بۆریش بە یاسای کوانتایزیشنی انرژی و فوتونکانی انیشتاین توانی سترکچر اگ دابنه که پیدالین ستیبل اتم سترکچر استا ام ستیبل اتم سترکچر شتیکی زور بدیهی و آسانه که حتی قطبیانی ابتدائی و ثانوی و عدادیش ایزالن بلا ملکاتی خوی دا گورترین پازل بو که دوای تیوری کوانتایزیشنی انرژی توانی که زانا بور ام مشكلة بوشي وهي حل بك ديار دا كيتر ديار دا يتشوارم كومتون إفكت كومتون إفكت زانا كومتون لسالي 1923 كاتيك دراسي إكس راي دا كرد كبر الکترون بکوه ایدید که اگر ام فوتونه که به الکترون دکوه به فریکنسی که دیاری کرا ولی بده کاته که دیسک سکاتر دکا فریکنسی و طول موجی که ده گوره و لهمان کاد ده الکترونیش مومنتم ورده گری و ده جوله بلام تا او کاتا فکر اکرا که فوتون ویوه و الکترون متریاله بلام چون ویوگ ده توانه مومنتوم ترانسفر که با الکترون امش پازلی تقریبا زحمتی او کاد بو که زانه کومتون با استفاده کردن لوی که ایچ نیو هر فوتون مومنتوم کی هیا که او مومنتوم یکسان با ایچ نیو لسر سی و یکسان با ایچ لسر لندا و دواتر اما دوائی لقوانی نکوانتم دا زانی که پی و هر ریدیشن و فوتون اکسانه به کنستانتی اج بار کی
که اچ بار یکسانه به ثابتی یا کنستانتی پلانک لسر تو پای. کواتا مومنتوم با هر ویوک به ویف لنگثی که دیاری کرده و مومنتمی که جیوازی هست. ایو دادانه که واتا ویف نامبره واتا تو پای لسر لنده. کواتا به قوانینی که کامپتون دراسه او دیارده کرد درکوت که فوتون مومنتومی هیا کواتا او کات او فکره هاد که ویف دتوانه پارتیکل به ویف دتوانه پارتیکل به و تا فوتون دتوانه مومنتومی هبه و دتوانه الکترون لشونی خوی دور بخواد ام دیارده اش دیارده که نامو بو بلان به های قوانینی کوانتایزیشنی انرژی و مومنتومی ویوی یعن رادییشن توان را ام دیارده زور واضح بکره. دیارده پنجم که تقریبا کوکرنوی همو او دیاردانه یه او بو که زانا دیبروی یا دیبرولی دیبروی اویش تقریبا لهم سال 1923 اوی بود که نه تنها رادییشن دتوانه وکو پارتیکل بید یعن دتوانه بلین ویو دتوانه صفاتی پارتیکلی همه بلام لبران برده پارتیکلیش دتوانه صفاتی موجی یا شپولی همه ام کنسپت کنسپت که زور ریولوشنری بو لفیزیک دا که تا او وقت متر اند ویو دوشتی جا لیکتری سیر دکن متر و تا وکو پارتیکل سیر دکره پارتیکل یعنی کوبونوی شت لخالق دا ویویش وکو رادیشن اکن همو به ویو نشان دادران بلام به قانونی کامپتون و دیبروی اشته کاتا که و که متر دتوانه وکو ویو به و ویویش دتوانه سیباتی متر به یعن دتوانین بلین ویو و متر دو روی یک دراون او قانون مشهوره که دیبروی پی مشهوره او دریجی شپولی هر تنک یعنی هر ویویک یکسانه به ثابتی کنستانت لسر مومنتومی هماندن که واتا اگر چه ویو به چه متر به هم دریجی شپولی انده به هم مومنتومی انده ام دیار دیه پیدلین ویف پارتیکل دوالیتی ویف پارتیکل دوالیتی که به قانون ویف لینگتی دیبروی مشهور یعنی دیبرولی مشهوره. دواتر لمحاضراتی دهاتو ده دزانین که بول الکترون لپارتیکلی که بچوکی وکو الکترون ویف لینگ زور به واضحی دیاره بلام اگر سیاره کی گوره من هبه بو چی هیچ ویو لینگسی دیار نیه هیچ دیار ده شپولی بو سیاره اما نبینین بلان بو الکترون بو ده بینین بو کوانتوم پارتیکلز یعن الیمنتری پارتیکلز اما ویو ده بینین بلان بو مروف بو سیاره ویو نبینین انشالله لکاتی من قشه کردینی ویو فانکشن ده ده گینه اوه بشیوه کی متماتیکلی ده سلمینین که بو چی ل تنی گوره ویف ایمن نبینین بلام لحیق دا ویف هیا بلام لتنی بچوکی اکو الکترون وکو چوزانم پروتون نیوترون فوتون اوانه ایمه دتوانین صفتی ویفی ببینین قوات ام دیاردانه که ایمه همو باس من کرد دیارده بلک بادی و کوانتایزیشنی انرژی حل کردنی پازلی فوتو الکتریک ایفکت به دستی زانه به نوانگ آلبرت آینشتاین که خلاتی نوبلی شیهر بو اما ورگرد و پلانکیش و بزانه بخبال خلاتی نوبلی هر بو کوانتایزیشن اف انرژی ورگرد و به استفاده کردن لم دیاردن زانه بور توانی که سترکچری اتمی ستیبل شرح بکد دواتر کامپتون و دیبروی که ویف پارتیکل دوالیتی اندانه که وقت او همو هولانه که دره لسال 1900 تقریبا 1925 بنامکانی تیوری کوانتایزیشن انرژی یا کوانتوم اف انرژی دامزره کوانتوم اف انرژی
كواتا بدانانی ئەم بیردۆزە ئێستا فیزیاییەکان یان زانایان لەبەردەم شتێکن کە تازەیە قوانینی فیزیای کلاسیکی ناتوانێ شەرحیکە، بەڵام ئێستا شتێک بە ناوی پارتیکل و ویو جیا لە یەکتر نییە. هەر پارتیکلێک دەتوانێت وەک ویو بێت و ویویش بلعکس پارتیکل بە تایبەت لە ئەلمنتری پارتیکل و ئەتۆمیک سترەکچردا. زانایان دەیانزانی کە لە سەرەتای دروستبوونی بیردۆزێکی هەمەگیری بەهێزدان، بەڵام فۆرمالیزەکردنی ئەوە پێویستی بە ماتماتیکێکی جیاوازترە لەوەی کە لە فیزیای کلاسیکدا هەیە. ئینشاءاللە لە محاضراتی داهاتوودا دەچینە سەر ئەو فۆرمالیزمە و ئەو ماتماتیکەی کە پێویستە بۆ تێگەشتن لە تیوری کوانتوم. لێرەدا ڕادەوەستین و لێکچری بەشی دووەمی لێکچر کۆتایی پێدێ. هەر لە خۆشی بن.